خوای پرگارده فرمی این هذا القرآن یهدی للتی هی اقوام ام قرآن نوریکا ریبشان دریکا هر کسیک ام قرآن بخوینه کاری پیبکا و بیکا تنوری درب و ریگای برو باشترین ری و برو باشترین آراستو و برو برستین منزل قناغکانی دینی و دنیاوی دروا بو اوم بسته دموی امرو آماجب کم ببابتیک ئەویش بریتیە لە سیفاتەکانی مرۆڤی ڕزگار بوو. مرۆڤی ڕزگار بوو چێە؟ سوورەتێکی بچووکمان هەیە لە قورئاندا کە پێی دەوترێت سوورەتی عەسر. ئیمامی شافیعی دەفەرمێ لەو لەم یونزیل الله ئیلا هاذه السورە لە کەفەتهم. ئەگەر خوای گەورە لە قورئاندا هیچ سوورەتێکی تریدا نەبزاند با لە ڕووی ئاراستە و تەوجیه و مەنهەج و پەیڕە و پرۆگرامی ژیان بۆ دنیا و دواڕۆژ ئەم سوورەتە بچووکە بەس بوو. ام سورة تجبريتي لسورة عصر سورة عصر رينماي زوري تيدان سرتايا كم شت دفرمي والعصر سوين ببكات وسوين بيبا عصر سوين ببكات عصر يان سوين بيبا سرجم كات عمرو تمن اخواي غوري بو سوين دي بيد اخوا هرشتي اخواي غوري سوين دي بيد اخوا غوري و غرينجي و بهاي او دا غيني چونك سرماي امال جيان دا بریتیا لە عمر بریتیا لە وقت بریتیا لە تەمەن بۆی خوای گەورە سوێندی پێدەخوا بۆی ئەی مرۆڤەکان ئێوە ئاگادار بن سەرمایە و دەسمایە و توێش و زاد و زەخیرەی ئێوە و سەنگی مەحەک و قورسایی ئێوە لە کاتەکان و چۆنیەتی گوزەرکردن و تەختیت و نەخشە و پلانەکان کاتەکانتانە ئاخۆ چۆن کاتەکانت بەسەر دەبەی ئایندەشت مستقبلیشت لە دنیا و دوا ڕۆژت بەم شێوەیە من لەم یەکن لەه نهایە بدایە مشرقە من لەم یەکن لەه بدایە محرقە لەیس لەه نهایە مشرقە هەر کەسێک کات و سات و زەمنێکی سوتێنەر و خۆ قالکەرەوە و خۆ ماندووکەری نەبێ ئایندەیەکی گەشت و ڕۆشنی نییە بۆی خوای گەورە سوێندی خوات بەکات ئینجا با بزانین ئەم کاتە ئێمە هەموو ڕۆژێک کە خۆر هەڵدێ حەسەنی بەسیدا فەرمێ ئەم ڕۆژگارە ئەم ڕۆژە کە هەڵدێ بەسەرماندا پەڕێکی سپیە سەفحاتێکی سپیە ئێمەین وەکو چۆن کاغەزێک خۆمان پڕی دەکەینەوە هەر ڕۆژێکیش کە هەڵدێ بە زمانی حاڵ دەڵێ ئەنە خەڵقون جەدید و عەلا عەمەلیکە شەهید فەتەزەوەد منی فەئینی ئیذا ذەهەبت لا ئەعود ئیلا یەومی القیامە دەڵێت ئەی بەنی ئادەم من ڕۆژێکی تازەم پەڕێکی نوێم لە سەکردەوەکانت شاهێدم توێشوم تێدا هەڵگرە ئەگەر ڕۆشتم تا ڕۆژی قیامەت من نابینیتەوە بۆیە ئێمەش هەر ڕۆژێک کە هەڵدێت با پلان و نەخشەیەکمان هەبێ بۆ ئەم ڕۆژە ئەگەر خەبەرت بۆ نوێژی بەیانیت بە جەماعەت بکە لە کاتی خۆیدا بکە زیکری بەیانی ئەوارانت بخوێنە چێشتەنگاوت بکە جوزئی قورئان بخوێنە ورد و پارانەوەت با هەبێ لە قاپی خوا موناجات و ڕاز و نیازی کتابەت لەگەڵ پەروەردگاردا هەبێ پێغەمبەر دەفەرمێ سەلی الله علیه وسلم کل الناس یغدو فبائع النفس فمعتقها ئەو موبقها دەفەرمێ هەموو مرۆڤێک کە بەیان دەکاتەوە لە دوو ئاراستە بەدەر نیە یان عیبادەتێکی چاک پلان و نەخشەیەکی باش عیبادەتێکی باش بە ئاراستەیەکی تەندروستدا دەجوڵێت دەستی چاوی قاچی ئەندامەکانی کاتەکانی بە مانای وشە وا دەگوزەرێنێت کەوا مایەی سیماکی ساڵحانە سیماکی سەرفرازانە و سیمایەکی بازرگانانەی براوە لە دنیا و لە قیامەت لەگەڵ پەروەردگاردا بۆی چی بۆ ئەم کاتانەی چونکە ئێمە ئەم 24 کاتژمێرەی شەو ڕۆژ وەکو چی وایە وەکو 24 درهەم وایە ئەو 24 درهەمە بازرگانی باش بازرگانێک کەسێک کە تاجیر و بازرگانی باش ئەم 24 درهەمە دەخاتە مەیدانی بازرگانی پڕبەها و بە قیمەتەوە بۆ نمونە ئەو سەعاتەی کە نوێژی بە جەماعەتی تێدا دەکرێت دەبێتە 27 درهەم ئەو بەیانی کە وا تۆ نوێژی بە جەماعەتی تێدا دەکەی 27 درهەم چێشتەنگاوەکەت نوێژەکانت بە جەماعەت سونەتی پێش و پاش فەرزەکانت تەسبیحاتەکانت قورئان خوێندنەکەت دەعوە و بانگەوازت ئەمر بە مەعروف و نەهی لە مونکەرت هەموو ئەمانە بازرگانیەکی نەبڕاوان بۆ ئێمام سەنورسی ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ هەر شەو ڕۆژێک کە هەڵدێت بەسەر ئێمەدا
هر پیش قناغ و مراحل کان عمر دیاری دکان هل هاتنی خور یعنی لدایک بونت چشتنگاو یعنی هر زکاری و منالیت مرد منالیت نیور رو او پریتین و طاقت سندنی گنجیتیت ولما بلغ اشده او پریتین و طاقت گنجیتیتا براو عصر روشتن کامل بونا عصر براو مغرب آوابونی خوری عمرو تمنو جینتا عیشا حیاتو جانی برزختا بیانی دا هاتو سر لنوی بونوی زیندو بونوی جاری کتری تا و گرانو تا بولای خواهی پروردگار جل جلالهو کواتا همو کاتی نوی جکان پید بلند تو لکوی عمر تی اگر حتا هفته هشتا سال بجی تا ست سال بجی ایوه ایسا تانوی جی نیورو هاتوا ایوه تا عصر هاتوا ایوه خری که خوری عمری آوا خوری عمرو جیانی آوا دبید هر کامیگ لئیما دتوانین محل و شوینی اعراب عمر من دیاری کین لچی لویزگی نویجاکان بوی ام پینز نویجا زور گوره و گرنگن بوی خواهی گوره و دیاری کردوا بله اینجا ماوسا سعید نورسی قصه که جوانیه اله دو مشکی رش و سپی بردوام خریکن رجی درختی تمنتان دقرتینن او دو مشک رش و سپیش بریتین لا شو روش بوی عمر کن عبدالعزیز ده فرمه ان الليل والنهار يعملانی فیک فعمل فیهما ده فرمه شو روش ای مروف کار لتو دکن ها اوی کوا دستی لرزوگ بوا اوی کوا چاوی لاواز بوا اوی که پیستی چرز بوا اوی که تالا موکانی سرو قجو ریشی سپی بوا اوی که پشتی چماواتوا اوی که لرزوگ بوا، اوی که رینا که لبر پیرو بسالات شوی، همو امانک عمر، تمن، روشگار وکو قلب سهولک برو توانو بردونی، ومن نعمره ننکیسو فی الخلق. خواهی گورد فرمی، هر کسی بیخین تمنوا، لحیزو زنده مکانی دگرینوا. بای زور جار، اوانی که کوتون تمنو دستن لای پزیشک، با چاویان، با کبونی جویان، با لرزوچیان، بو پشتیان، بو اجرون صافانیان، دکتر پیان دلن، کاک جیان، دای جیان، بخوا اما بازی عمره، اما بازی تمنه ایده. بویا، یکم صفتی مرووی سرفراس، اوه یکوا بزانیت، تمن زور بنرخا. ام چون نیتی ماملی تو لگل وقتو کات، پید دلی تو دوار روشد لدنیا، و دوارجد لقیامت چونه؟ هر بویش پیغمبری خواست آسان ده فرمه لروج قیامت لا تزولو قدم عبد یوم القیام حتی یسأل عن اربع دو پی هیچ کسی اگل روج دوائی ده ناترازین دره تا پچیاری لیه چوار شده نکره هر چوار شتکش در برای سروت و سامانن بلام دویان سروت و سامانی عمرن هم ده فرمه وعن عمره فيما أفناه تمن التي دا گزارانت وعن شبابه فيما أبلاه ودر باري گنجيتي وبهاري تمن لاويت أو تشون گزارانت ها تمن گنجيتي بتايبت پرسياري لدكري چونك قرسترين أركو بر پرسياريتي لبران بر خواي پروردگار و بجهناني أركي سرشانت وكو بنده كي پروردگار اوانده دكويت سرشاني گنج اوان ده نکویت سرشانی تمنکانی مندالی یا پیری بلام گنج سرکوتوبونو بردنو و سرفرازی گنج لبهاری لاوی ده تاوان نکا زینا نکا عبادت کا قرآن بخوینه دست بدست نویش بی ریبواری ری راس و صالحان بی حلگری سیمای پیاو باشان بی اعلم گنجیه تی ده هنریا بلام کاتی انسان هیست طاقتی که نبوا یا نایمینیت لپیری ده دزانی که واره بواره ری روخی قبری او کاتب راستی بله خواهی گوره اون دب رحمه طاعت و عبادت لهم و عبدی که خواهی لهم قناق کنی تمن ورده گره بلان بخواهی سین آگاه تا گنجیتی بایه یکم شد آگامن لتمن بیت تمن وقت زور گرنگه الوقت هو الحیات ایوه های دیت با دیار مسلسلات و با دیار فیسبوک و
بديار ساعتي دو ساعتي وسي ساعتي وا بديار حلقاتي تشان ساعتي وا اي بو جزء القران ناخويني اي بو سنت نيجي سنت ناكي اي بو ذكر تسبيحات ناكي اي بو فرمان بچاكو رگري لخراپ ناكي اي بو سير الرحم بجناهيني اي بو سرداني هاوسي دراوسي كان ناكي بو بدم راي كردني كاري محتاج خوان بيداويسي كو ناروي امان هم يانگرنگن اما خالق خوي تعالى فرموي والعصر سن بي بوقت ان الانسان لفي خسر حممرو فكان خساره مندن بوشي مروف خساره مندا الذين خسروا انفسهم فهم لا يؤمنون اويك ايماننا هنا خساره مندا اويك وا ايمان جبيني كاتكاني برنكاتوا بعملي صالح هل خساره مندا خوي غور سن دي خوار لزر حقيقتي شي غورا وسن دي خوات بشتي شي غورا بله سویندی لسر چی خواد خواهی پردگار لسر خسارت من بونی مروف و لسر سرفراز بونی مروف او مروفانه خسارت من دن اگر چوار صفتی انتیدانه تجه دی برزان بزانن ایوه و بزانین ایمه لو کسانین کم صفتانه لخومان دا بهنی نجه آدی بچین بزانین چین ام صفتانه که ایمه لسر عمر باز نادین که ایمه لسر عمر پشیمان نابینوه که ایمه نالین يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين أو كسان خسارة مندن كذلان خوز إيمان منده هنا وخوز إخوائي مدي جرايا وبوشانو جين بوي سر لبري حياة من دا درج ببي أمتشوار خصلتا أيش تشين خواهي قرر فرمي همو مروف خسارة مندا إلا أوانيك وأمتشوار خصلتا انت دابت يكم إلا الذين آمنوا هر کس ایماندار نبیت ایمانی نه نه خسارت مند او ادیسیونی او کار بای بودوس کردوین بله زور خدمتی بشریت کردوا بلم سو که ایمانی نه بوا با قیامت هیچ بلم بو دنیا خو پاداشت یاد تو نه بر زکات وا نه چوت نو نو وانه وا بلم سو که به ایمانی بو هر کس یک به ایمانی بمری هر چی یک کی به قیامت هیچ نیه بلم انسان شانبشانی کار چاککانی دنیا ایمانی شی هبه اما براسی سرفراز و براویا بویا و تراوا ماذا وجد من فقدك و ماذا فقد من وجدك ای خوای پروردگار او کسی کوا رگای ناسینی توی دو زیوه تو چی لدست شوا یعنی با هیچت نبه لدنیا بس خواب ناسا بس ایمانت همه مرسد هیا وماذا وجد من فقدك واو كسيك الرجاي راستي اسلامتي ايماني بذكر دوا شي دسكوتوا او كاتيك دخلتنا روحك قبر وحمشتي كل دزدشت خساره مندي لو ودس بيدكا لويوا دزاني كوا شي كردوا شي نكردوا لو ودزاني الكبيويز بو شي كردوا او شي هلغرتبا بو ايمان غورتي نعمه برزان هر کسی اهل ایمانه لریز ایمان دارن خوی دبینه توا سرگرنگا دکتر محمد راتب نابلوسی سیخی جوانی هیا دل هر چی ده صلات دار و دال و نجمه داره هر کسی که بروانامه و شهاده داره هر کسی که مال و سرت و سامان داره لگل یکم شوی گوری هیچ دادی نادا بز عملی صالح بز ایمان ایمان مروف ده پرینه توا عملی صالح مروف رزگار دکات بویا بس بهشت یک مناسا دلی خوات لهموش تیک بپسرینا بو مانایا امید تنها لسر اساس ایمان حلشنا و دلت زور با ایمان خوش بیت بلام اگر ایمان دانا و همو دنیا دست کتو بزانا هموش تلی دست داوا بله ایمان گورتی نعمت برزان بویا بلام بابزان ایمان دو جوری هیا ایمانک من هیا رحمانیه، ایمانک من هیا شیطانیه، ایمان رحمانی او ایمانیه. صدلی هر کسی کوا، لمالبند و مرکزی درون و دلی هر کسی دا قراری گرت، او مروف حال دنه، تاو دادا برو هیواداری، برو گشبینی، خوینه که، جیان لو روح دا، لو جیانه دا، لو جسته دا هیا، بلام ایمان لهر جسته دانه و امان نیا،
ایمان لر جستیک ده بو لر جان و دل و روحک ده بو ام کسا دل پاکا دم پاکا چاو پاکا داویم پاکا دست پاکا هرچی کاری جوان و ریک و اصلاح و چاکسازیه لسر دستی ام کسا چاو رده کره بلام او کسی که بی ایمان بو یا خود ایمان که شیطانی هبو لوانه بلا ایمان شیطانی چیه؟ خو ایمان هر اوانی بلا بروان بخواه یا بروان بقیامت هیا او تا ابلیسیش برای بخواه هبو و تی خلقتنی من نار و خلقته من طین ای خواهی پرودگاه منت لآگر درس کدو اوت لسیر درس کدو لخول و لخاک و قر این جاوتی فبعزتی که لأغویان نو مجمعین سوین بی بشکو من دید پروردگار هول بدم لخشتیم ببم هم برای بعزتی خواهش هبو این جاوتی ربی انظرنی الى یومی یبعثون ای پروردگارم بمهی الله و تا روشی قیامت قال اینکا من المنظرین خواهی گره فرمی و توم هشتا و تا روشی قیامت كانت براي بقيامته بو براي بخواه بو براي بخالقتي خواش بو بلام آية أو برواي وايل يكد كوا ببيت دوستي خواننا بوشي شوكا ببي ببي رزامن دي خوا إيماني نبو ها خواهي قولا وإذ قلنا للملائكة سجدوا لآدم فسجدوا إلا إبليس أبا واستكبر إبليس عليه اللعنة خواه فرمانی پیا کرد که سوزده ببن باشه با آدم سوزده ریس بلا من سوزده نبرد خواه تاقی کرده و جل زلاله بای لریزی ایمانداران و فرشتکا فریده خواره اما گرد بو لپیستی مرده خواهی گوره داری کرد لبه با تاقی نو داری خست بایا همو کسی که وطی بروان بخواه و برو جیدوائی هیا بس نیه بو ایماندار بون دبه جوی رایل به دبه ملکج به دبی با خوا عبداتی خوی راب گینه با کردواش بی سلمینه کل امتی یدخلون کل امتی یدخلون الجنة الا من ابا پیغمبر فرمی صلی اللہ علیہ وسلم همو کس دا چیتا بهشت الا او کسان بکا دلی ابا ابا دکا قال ومن ابا یا ابا یا رسول الله قال من اطاعنی دخل الجنة ومن عصانی فقد ابا فرموی پیغمبر صلی اللہ علیہ وسلم هر کسی جرالی ممکن آچیتا بهشت و هر کسی سرپیچین بکا دا چیتا دوزا خواه پنامان دا برای زن پیوند یک من لگل دا کاکزانه لشکارتا و بله السلام علیکم و علیکم السلام و رحمت الله کاکزانه جان باشم ما مفتح عزیز بی کاکزانه جان دست خوشی او برنامه برزو لیدکم عزیزی جانم موفق بی چاوک یا ربی قلب استاق دی براستی برنامه چی اونده و پیزا یعنی لشایان یعنی رو در یعنی رو کدینو چاو ما چکم کاکزانه جان ما متاز احمد نبی دو پسیار میگه برازید نبی بله جان باشا بلین بطایبتی غیبت غیبت زول داروی لما دیسه ما بلین اوی او را غیبتا بوی تا گوله برو ریسه سینی ما دیسه نحا بلین شده که راسه که زوزه بقوت نبی نتفانی بلا گناحی غیبتی بچا اتی راسه که دلین نگه دنی خوب که بیاده بس دینا بینی بحثی کسا چکه یا بلین لما دیسه بحثی غیز بچه اولا اولا دیتا گوره ناتار یا ولا ما چی دیه و یا کسشتی داکه او کسیاریه سم شاید دو میشه من خزانم یک کلیه هیا برای این دکتر کان و ما مساجی بازش لرانی پیگوتن کباب روز دن نگری بس ویدیو لسه یک کلیه هی بس هر دگری تو هر دگری تو گوشیان گونه بعد دگری ای برای این سب کم لگری برای وی ما یکم بکی دست پوشی دیه کم هیوا دارم با دوام بی یعنی اگر بیشتر رسانی زناد بم دیه زور آشنای دنجی و تارکانی تو ما شاید ما سعیم کج زن خزان کلیه تی بو بر رجوبون مثلا برین ایسا روزی رمضانه گرد ایسا خنده چی لسا دن برین نخوش کود ایسا دره دگرمو دکتور کان دره نگرمو برین پشاری ما وطاجی برایشم کرد بس ایلو تفکم دست خوش جانا کم بله زیزو سپان بله سانا من لگل الاسلمانیه و سانا هم که تو باش ماموستا باشتر خوش که برازم سانا خان دست خوشی لیکم زور سپاس سانا خان خوش که عزیز من بحمل به ماموستا ایلا باکم عمری خواهی کردو دیای کیشم بله باو کودکم امری خواهیم کرد و بله خواهیم خوش بید باست کم ممنونم الان اسقاطیم بکه اسقاط چیو باج نیست و بپیاری جکریت دست خوش بله روش باست کم ما مفاجع موفق بیه خواستن آخان دست خوش خاله دو سرکه تو بی خوش کم بله برزه مطمئن ایمان
دو جوری هەیە ئیمانی کی ڕەحمانی و خواییمان هەیە کە بە پێی ڕەزامەندی خوایە ئەو ئیمانە ئەو ئیمانە مرۆڤ دەخاتە چی دەخاتە گەڕ دەخاتە حەرەکە دەخاتە جوڵا خوێنێکە ئیمان داینەمۆیەکە ئەو داینەمۆیە ئەو مەرکەزە ئەم حافیزەیە مرۆڤ هەڵدەنێ بەرەو چی بەرەو نوێژەکانی بەرەو ئیلتیزام و پابەندی ئەگەر ئافرەت بێ بەرەو حیجاب وارە بەرەو پەیوەندیەکی شەرعی لەگەڵ پەروەردگار و پسراندنی پەیوەندی ناشەرعیەکان وهەروەها بۆ عیبادەت و تاعات بۆ قورآن خوێندن بۆ سونەتەکان بۆ فەرزەکان بۆ چاکای لەگەڵ دایک و باوک لەگەڵ هاوسێ لەگەڵ مناڵەکانی و هەروەها والحاصل هەر چیشتی چاکەیە لە ئیماندا چاوەڕێی دەکات بۆیە ئەو ئیمانە ئەمان بە خاوەنەکەی دەدا خوای تەعالی دەفەرمێ الذین ئامەنوا ولم یلبسوا ئیمانەهم بظلم اولئک لهم الامن وهم مهتدون ئیمانێک کە وا تێکەڵی شرک و هاوبەشدانان بۆ خوا نەبوو بێ ئیمانێک کە ئیخلاس و بۆ خوایانە بژیەی بۆ خوایانە بجوڵی ئەم ئیمانە سەراپای دەبێتە چەتری پەخشی ئەمان وات ئەمرۆڤە گەشبین ئەمرۆڤە ئەمیندار ئەمرۆڤە خاوەنی ئارامش ئۆقرەیی سکونەت دەبێتە سەرچاوەی ئارامی و هیوا بۆ دەوروبەریشی بەڵام ئیمانێک کە عیبادەت نەکا ئیمانێک وا لە خاوەنەکەی نەکا لە خراپەنی جێڕێتەوە وە لە دەرگای هەموو حەرام و قەدەغەکراوێک و هەموو هێڵە و هەموو سنوورێکی سوور و داخراو بدا بەڕاستی ئەو ئیمانە بەس بنەوە ئیمانە ئیمانێکی ئیبلیسیە ئیمانێک نییە کە خوا پێی ڕازی بێت بۆیە ئیمان هەر بانگەشە نییە لەیس الئیمان بالتمنی ولا بالتحلی ولكن ما وقر في القلب وصدقه العمل ئیمان بەدەست لە سنگدان و بە خۆ پێهەڵکێشان و بە بانگەشە و ڕیکلامکردن نییە ئیمان ئەو حەقیقەت و ڕاستیەیە کە وادڵت لەسەر سەرجەم ئەو بابەتانی کە پێویستە ئیمانت پێی هەبێ دامەزراندووە و بەکردەوەکانیشت ڕاستیەتی ئەو ئیمانە معنەویە کە خەڵک نایبینێ بەکردەوەکان هەستەکا کە فیعلەن تۆ کەسێکی ئیمانداری اینجا خوای گەورە لە مرۆڤ ناگەڕێت هەر ئەوەندە بڵێ ئیماندارم و بەس ئەی چی دەکا خوای پەروەردگار خوای گەورە دێت لە بۆتەی تاقیکردنەوەمان دەدا لە هەر بوارێکدا خۆت بە بەهێز دەزانی خوا لەو بواردا تاقی دەکاتەوە ئەحەسیب الناس ئەن یوترەکوا ئەن یەقولوا ئامەنا وهم لا یوفتەنون خوای گەورە دەفەرمی ئایا ئێوە دەزانێ بەس بەوەندە بڵێن ئیمانمان هێنا خوا لێتان دەگەڕێ نەبەخوا خوا بەوەندە واستان لێنایانێ دەبێ خوای گەورە لە تاقیکردنەوەت بدا تەشبیه نەکا چۆن تەلەبەیەک تەلەبەکان کە وەرزی خوێندن دەخوێنن وەرزی ئیمتیحانیشا تاقی دەکرێنەوە ئێمە ژماوەیەکی زۆر خوای گەورە جەللە شەئنوهو بە عیبادەت و بەنداهەتیەکانماندا دەمانهێنێ بە وێزگە ئیمانیەکاندا اینجا لە ناکەو خۆ تاقیمان دەکاتەوە ئاخۆ ئێمە لەو مەیدانانە کە خۆمان پێ بەهێزە ئیوایە دەڵێم قەت بە پارە و بە دەوڵەمەندی ناگۆڕم خوا دەوڵەمەندی دەکا ئیوا هەیە دەڵێ من هەرگیز بە ناوبانگ و پلەوپایە ناگۆڕم خوای گەورە پلەوپایە و ناوبانگی پێدا ئیوا هەیە ئەڵێ قەت بە شەهادە و بڕوانامە ناگۆڕێم هیوا هەیە ئەڵێ هەرگیز بە بنەماڵە و ناوداری بنەماڵەکەم یان بە جەمالەت و جوانیەکەم بە عیلم و زانستەکەم بە ثەقافەت و ڕۆشنبیریەکەم و هەروەها بە کورسی و پلەوپایەکەم یاخود بە جوانی و کەشخەی و شیک و قۆزیەکەی بە ساغیەکەی بە ئافرەت یوە هەیە دەڵێ بەمانە ناگۆڕم بەڵام خوا لە کام بوارە خۆت بە بەهێز دەزانی خوای گەورە ئەلەوێ دە تاقید دەکاتەوە اینجا با بزانی خوای گەورە بۆچی تاقیمان دەکاتەوە خوای پەروەردگار تاقیمان دەکاتەوە بۆ ئەوەی ئەگەر لە غەفلەت و بێئاگاییداین بینەوە سەر ڕێگای ڕاست ولنذیقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون خوای گەورە دەفەرمێ ئێمە ئەوانەی کەوە لە دنیا گوناه دەکەن زۆر ئەوانەی کەوە گوناه دەکەن و لە غەفلەدان خوای پەروەردگار دەفەرمێ ئێمە چیان دەکەین تاقیان دەکەینەوە سزایان دەدەین ژینتاڵیان دەکەین بۆ ئەوەی کە ڕووبکەنە ئاسمان ڕووبکەنە خوا بگەڕێنەوە ئەو پەیوەندی وەردەگرین دەگەڕین سەر بابەتەکەمان ترێخان لە هەڵەبجەوە سلام عليكم مساجه وعليكم السلام ورحمه الله خوش كتري دس خوشين برنامج جانت لك ما مساجه هر بجيت خوشي عزيزم والله ما مساجه يعني بشتارك مع ابو زحنا النبي بله من ما ودي استعلى زواج كردوا
بله خواب اختورتان که یارب پاس دکم مردکم کاتی دزگیراندار بون طلاقی کی خوار من لست پسرکم لسر طلاق اتانی الان بیتو کاتی دزگیرانی؟ بله طلاقی کی خوار لما ویا روشین بله ما مستعد طلاق کتاب کینوا ما مستعد وطی لمردکم پرسی وطی او طلاق بم بستی سوین تخواردو تیان طلاق دانیم افرست وطی بم بستی سوین تخواردو ما تر يعني متي طلاقة كنا كوتوا استهل خمو دو ظلم ألم أجر كوتوا بيت من تاون بارم يعني أو مامسا تاون بار كوتي خوشك كما لابت ديني وتري خان باشا باشا كما مامسا أهل موفق بي موفق بي أخ كاكاو من لقل دايلة هلا بجوا كاكاو ألو بلا كاكاو جان مامسا جان السلام عليكم أيوة عليكم السلام ورحمة الله وبركاته زور زور سپاس دەکەم بۆم بەرنامە و بەرنامەیەکی خۆش و بەلەذەت یارەبی خوا موفق تەنها یەک پرسیارم ئەیوان بتا چاو ماچەکەم کاکاوە جان بەڵێ من دەستم برینارە دەستت برینارە دەستم برینارە مەوێ تەیموم بکەم بەڵام ئەم دەستم کە برینارە دەستی چەپم ئایا تەیمومەکەم بە دەستی ڕاست بکەم ئەیوان چۆنی بکەم برینەکەت لە کام دەستەتە کاکاوە لدستی چپ اوه لدستی چپ تایا؟ بله پیچری لسرا؟ اره والا بسرا و اتا سری پنجم باش کاکاو جان والا هم تا دینو انشاءالله چاوی من از دوست پاس با تو هم بودم عزیزی کاکاو جان موفق بی چاو اکم بله وطمان خوای پروردگار بندکانی خوی تاقی دکاتاو بو ایل میدان در کونه ماند و خوش من بناسین چکه انسان زاری وایه حتی تاقی نکرده و زور بانگشه گوره زور لخوی راده بینه بالا هم که کوتی ناو ام جوه و کوا دلت دی خوازه یا خود لیده ترسی اینجا درده که که اتو تا چندک لگل خواده راسته که من المؤمنین رجال صدقو ما عاهد الله علیه فمنهم من قضا نحبه و منهم من ينتظر و ما بدلو تبدیلا خواه اگر دفرمی لئیمان داران پیاوانێک ئیماندارانێک ئافرەتانی کە ڕاست هەن ڕاستیان کرد لەگەڵ پەروەردگاردا ڕاستیان کرد لەگەڵ پەروەردگار بەو عەهد و بەڵێنە ئیمانی کە دابوویان بەخوا بەڵێ بەڕێزان پێندیکترمان لەگەڵدا داکی سایە لە چەمچە ماڵ سلام علیکم مامۆستا وعلیکم السلام ورەحمەت الله مامۆستا پرسیارێکمان لەگەر زەحمەت بەڵێ خوشکەکەم داکی سایە مامۆستا مردوو لە دوای مردنی خۆی کەسو کارەکەی چ خێرێکی بۆتێ ئایا من ئێمە مردووەکمان هەیە ئەتوانم شەوانە سوورەتی ملکی بۆ بکەم بە هادیە زۆر باش داکی سایە بەسەر چاوەڵام تدەینەوە بەڵێ موژدەخانمان لەگەڵە لە سلێمانیەوە ئەفۆم کاتەوە باش براکەم باشتر کاکە موژدە جان قوربانی مامۆسا جان وەڵا پرسیاری عەزیز نەبێ چاوەکەم لە خزمەتین کاک مژدە دایکم مردووە قوربان جان بەڵێ جان باشە چاوەکەم عەرزەیەکی هەبووە ئێستا حالن عەرزەکەم مشتەری هەیە بەس من پێش ئەوەی کە بەشکرێ ئەوە نێتێکم هێنا و تومە ئەگەر بکرێ بە پارە بفرۆشرێ ئەیکەمە وەخفی مزگەوتەوە زامان مۆسا جان نازانم ئێستا من حلەکەی من چێ چێ من برا و خوشکی شمەیە ئەم گفتەی شماوە و حلەکەم چێ بە میوانێبن کاک مژدە جان دایکت وەسیەتی کردووە ئەم عەرزەی بۆ چ لێ بکرێت چی لێ نەکرێ جان ئەم عەرزەی دایکمە بۆی ماوە ئەزانم بڵێ وەسیەتی کردووە وەسیەتی کردووە بۆ ئێوە دوای وەفاتم چیم بۆ بکەن نا نا وەسیەتی نەکردووە بەس من بە حوکمی ئەوەی کە برای بچوشیان بەڵێ باشە جان باشە جان وەکالەتیان بە منە خۆر وەڵام تا دەینەوە کاک مژدا بەڵێ وتمان خوای پەروەردگار ئێمە تاقی دەکاتەوە هەر یەکەمان بە جۆرێک پێغەمبەرانی خۆی تاقی کردوەتەوە سەلامی خۆیان لەسەر بێ هەر لەو ماوەیەدا ئێمە جەژنی قوربان بوو جەژنی قوربان یەعنی ڕەمز پێغەمبەرێک سەلامی خوای لەسەر بێت کە ڕەمز و هێمە و سمبولی قوربانیدان و بۆ خواتوانە و بۆ خوا ژیان بوو ئەو پێغەمبەرەش کێ بوو پێغەمبەر ئیبراهیم بوو عەلەیهی سەلام وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا أنال عهد الظالمين
خوای گەورە و ئیبراهیمی تاقیدەوە بە چەند ئەمرێک، بە چەند بوارێک، بە چەند مەیدانێک، ڕووبەڕووبوونەوەی لەگەڵ بتپەرستانە، ڕووبەڕووبوونەوەی لەگەڵ نەمرودێکە خۆی بەخوا ئەزانیە لە عیاذ بیللا. اینجا بە جێژنی نیشتیمان، اینجا لەگەڵ پارشایەک لە میسرا و پاشان هاتنی بۆ مەککە، هەڵسینی کەعبا و پاشان سەربڕینی جگەرگۆشەکە، ئێمان هەموویان تاقیدنەوەی خۆشەویستی چ خۆی بوو کە ئیبراهیم بوو. داچی محەممەدمان لەگەڵ دایە لە عربەتەوە. سلام عليك. وعليكم السلام ورحمة الله وبركاته. زحمت نبي ما مستعدو كرسيار مايا. بلى خوش يا عزيزم. زور سعد من بيان سعد زكا نيا جاكا ملدوا نيا جاكا شو زي شكور أبام بوخواي قورا. بلى. كشو زي شكور أبام من جاكا دوا أوش خانية قلت ما بتشي نماري مولي قوري تياغين سوت فوا بوهاتي نماري سير روش بولا نايا بوين كرغمان توشي حادثة بول مزيكي تنجا ورق زرر هاتا سرمان. ئایا ئیستا قەرزارین ئەکرێ ئەو خێرە دواخەیەتاو بۆ قەرزەکان ئەویتەوە؟ پێشتر سوزدەی شوکر دەبێت لە دوای هەموو نوێژە فەرزەکان. لە دوای هەموو نوێژە فەرزەکان پێنج فەرزە سوزدەی شکر بۆ خۆی گەورە بم. دوای ئەوە؟ دوای ئەوە قەرار بوو بچینە خانوویەکمان کرد بچینە خانۆکە مەولی گەورەی تیا پێنگتر سوودفە چوینە ناوی دوو سێ ڕۆژ لە ناوی بووین کوڕەمان تووشی حادیسێ بوو نزیکەی پەنجا وەرەقە زەرەیکە هاتە سەرمان ئێستا پەنجا وەرەقە قەرزارین ئایا ئەکرێ ئەو خێرە دواخەم دەکرێت چی بکەی ئەکرێ ئەو خێرە دواخەخیری کەماتا ئەو پەنجا وەرەقە قەرزەمان لەسەر لاوەتیە بله بله دست خوش دست خوش باشه زور سخواب ماموستا گم دو آی خیلی شما باب کل تو لبینره نخوش معنی ها خوال خیر و خوشی و سلامت در قربانم زور سخواب دیم رسال سلامت بیش بله برسان مطمئن خواهی گوره پیغمبرانی خوی تاقید کاتوا اشد البلای الانبیاء گورتی تاقید نو بو پیغمبران بو سلامی خواه نصر ثم الامثل فالامثل اینجا اوانی که به شوین پی پیغمبر ده هاتون سلامی خوانه سبه لهاولان و لشوین کوتان تا روش دوائی بگشتی بله که واتا ایم اخوا تاقی من دکاتو بو دو مبست مبست ایچیان بو اوی که نبین عبدی دنیا خوا من بیر نتشه توا تویشو حل گرتن من بیر نتشه توا بو قیامت ایمان من بیر نتشه توا پاداشتی سزاو پاداشتی گر من بیر نتشه توا بهشت و جهنم من بیر نتشه توا ارزوکان لخوا من نکن لخوا من دور نخنوا حز و خون و خولیایەکان ئەمەل و هیوای درێژ بۆیە خوا بەشتانە تاقیمان دەکاتەوە و پاشم بەشتی خۆشیش تاقیمان دەکاتەوە و نەبلوکم بشەری والخەیری فیتنە خوای گەور تاقیمان دەکاتەوە بە خۆشی و بە ناخۆشی بە ناخۆشیەکان بۆچی مامۆستا نورسی پێیان دەڵێ زلەی میهرەبانی واتە ئەوەی کە پێشتر عیبادەتی کردوە ئێستا نایکا ئەوەی کە پێشتر زۆر چالاک بوو ئێستا سستە ئەوەی کە پێشتر خەتماتی قورئانی دەکردو ئێستا نایکا ئەوەی کە پێشتر حیجاب و لەچکی دەکرد لە خوشکان و ئێستا کاڵە ئێستا سستە ئێستا پەسترە لە جاران خوای گەر ئەوە لە عەبدی خۆی ناگەڕێ ما کان الله لیەذەر المؤمنین علی ما ئەنتم علیه خوا لێتان ناگەڕێ وها بمێننەوە بەڵکو خوای پەردگار جاری وایە دووچاری نەخۆشیەکی دەروونیت دەکا دووچاری دڵتانگیت دەکا دووچاری بێخەویت دەکا دووچاری نەخۆشی جەستەییت دەکا دووچاری واهیمەت دەکا دووچاری خەیاڵ بڵاویت دەکا بۆ ئەوەی کە وا بپارەیتەوە لە خوا تووشی وەسوەسەت دەکا گوناهەکان وان الئیثم ما حاک فی صدرک و کەریهت ئەن یوطلع علی الناس گوناه مرۆڤ دەخاتە قەلەقیەوە دڕدۆنجیەوە کەساسی و کلۆڵی و داماویەوە بێحاڵت دەکا بێقەرارت دەکا بەڵێ بۆ ئەوەی کە بگەڕێیتەوە بەلای خوا اینجا ئیماندار خوای گەورە دەفەرمێ قەد ئەفلەحە المؤمینون ئیمانداران هەموو سەرفرازن جا هەر کەسێک شایەتمان بێنێ دەڵێ ئەلحەمدوللا منی سەرفرازم بەڵام خوای گەورە دی ئەم دائیرەیە تەسک دەکاتەوە بەندێک سیفات یعنی ئەم سەرفرازی ئیماندار بۆ هەموو کەس نییە ئەی بۆچیە بۆ ئەو کەسانی کە ئەم سیفەتانەیان تێدان یەکەم ئەلەذینە هوم فی سەڵاتیهم خاشیعون ئەوانەی کە لە نوێژدا گەردن کەچن ئاگایان لە نوێژە ئاگایان لە پەیمانی ناو نوێژە ئاگایان لە زیکرەکانی دوای نوێژە ئاگایان لەو پەیمانەیە کە لە ناو نوێژدا بەخوایان داوە کە دەڵێن ئیاکە نەعبود تۆ دەپەرستین کە سەلامیان داوە لە دوای نوێژ پابەند دەبێ بەو پەیمانەیە کە بەخوای پەردگاری داوە لە ناو نوێژەکەیدا بۆیە بەڕێزان سیفاتەکانی ئیماندار زۆرن
ئێمە ناتوانین ئەم ڕەتاوانیان ئەگەر عومەر باقی بێ خوا پشتیوان بێ لە کاتەکانی داهاتوو بۆتانی تەواو دەکەین. بەڵام بابینە سەر پرسیارەکان لە کۆتا بڕگەی کاتی بەرەو تەوابوونی بەرنامەکەمان. کاکزانە لە شکارتەوە پرسیار کوتی غەیبەت زۆر زارێمە لە مەجلیسێکدا دەنیشی غەیبەت دەکرێت. بەڵێ بێگومان مەجلیسەکانی ئەمڕۆی ئێمە خاڵی نییە لە غەیبەت، بەڵام تۆی ئیماندار، تۆی مولتەزیم بەدینەوە، دەبێ بزانی غەیبەت گوناهی کەبیرەیە. بۆچی چووکە حەق لە چیە؟ مافی خەڵکە. ئیبن حەجەری هەیتەمی لە کتابی ئەززەواجر عن ئیقتراف الکەبائر لەوێدا دەهێن دەڵێ غەیبەت گوناهی کەبیرەیە. بۆیە غەیبەت چییە؟ ذیکر و ئەخا کریمایە کڕە. خوشک و براکەی خۆت بە شێواز و بە سیفەتێک باسکەی کە پێی ناخۆش بێ. بۆیە هەر کاتێک لە مەجلیسێک دانیشتی غەیبەت کەسێک کرا، بڵێ ڕەحمەتتان لێبێ بۆ خۆمان، ئەوەندە گوناه و عەیب و کەم و کوڕیمان کەم نین هەتا باسی خەڵک کەین. پێیان ببڕە جە ئیتر توا بڵێ ئەگە بڕیان باشە، گەر نایان بڕی ئەوە تۆ گوناهەکە بەشدار نییەک دوو لە شوێنێکی لەم شێوەدا خوای گەورە کەسێک دەڕەخسێنێ کە دیفاعت لێ بکا و بەرگریت لێ بکا، وەک چۆن بەرگریت لە عێرز و شەخسیەتی موسڵمانەکە لەو مەجلیسەدا لێنەگەڕای بشکێندرێ. ئینجا دەڵێ خێزانم کلیەیەکی هەیە بۆ بەڕۆژبوون دکتۆرەکان، وتیان نابێ بەڕۆژبی. ئەم خوشکە بەڕێزە با خۆی قیاس بێت. جاری وایە نەخۆش لە ڕووی جەستەییەوە دەتوانێ، بەڵام دکتۆرەکان دەروونیان دەیڕوخێنن، بۆیە دەڵێ ناتوانم. ئەم خوشکە با خۆی قیاس بێ. ئەگەر زەرەری بۆ تەندروستی نەبوو، توانای هەبوو بیگرێ با بیگرێ، ئەگەر نەیتوانی با فیدیە بدات. بەنسبەت ساناخان وتی ئیسقات چی؟ ئیسقات لە مەذهەبی ئیمامی ئەبو حەنیفەدا هەیە، ئەگەر نا لە زانایانی تردا فەرموو ئیسقات هەر نییە. ئیسقات چییە؟ بریتێ لە کردنە خێری بڕە پارەیەکی ئەو ما ئەو مردووە لە ماڵەکەی دیکەیت خێر لە بری نوێژەکانی ڕۆژەکانی غەیبەتی، بەڵام بەڕاستی غەیبەت و مافی خەڵک قەت بەوەلا ناچێت، نوێژ قەت بەوەلا ناچێت. بابێ بۆی بکاتە خێرێکی سەدەقەی جاریە لە مزگەوتێکە بەم قورئانە کتێبێکی شەرعی پێدەکرێ، خانی بۆ هەژارێک پێدەکات، جستێکی پێدروستەکە، قوتابخانەیەک، خەستەخانەیەک و هەروەها بە ئەمانەی پێ بکە. ئەگەر نا ئەسڵ و ئەسەحی قسە عولەما ئەوەیە کە بەڕاستی ئەگەر ئیمام حەنیفەش فەرموویەتی هەیە، هەندێک لە زانادا فەرمون بەڕاستی نییە، بەڵام ئێمە ناڵێین هەر نییە، بەڵام دەڵێین لە بواری باشتر هەیە کە ئەم ماڵی تێدا سرف بکرێت. اینجا ترێخان وتی لە خولی دەستگیرانیدا دەستگیرانەکەم یاخود پیاوەکەم تەلاقیش خواردووە، سوێندە لای مامۆستا، مامۆستا وتێتی مادەم قەزدت سوێند خواردم و تەلاقت نەکەوتم. خوشکە بەڕێزەکەم، هەندێک لە زانایان دەڵێن ئینسان کە تەلاقی خوارد سێ بەسی دەکەوێت، ئەوە جمهور عولەمادا فەرمون. بەڵام زاناشمان هەیە دەڵێ کەسێک کە خاوەنی شەخسیەت بێ و هەروەها وەکو دەڵێ یەکەم جارە عادەتی نیە بەردەوام تەلاق بخوا، یەکەم جارە تەلاق دەخوا، سێ بەسێ بەزار داهاتووە، ئەگەر فەرزەن تەلاقش کەوتبێ یەک تەلاقی دەکەوێت، دووی دەمێنێت. پێینا وترێ بەینونەی کوبرا، بۆیە تۆ هیچ قەلەقمە بە هیچ گومانت نەبێ ئەو مامۆستایکە وەکوڵی قسەکەی بۆ کردوون تەلاق تەرخەرانە بۆ تا بۆ چاکاتەوە و تەلاقشی نەکەوتو و درێژە بە ژیانی هاوسەری خۆتان بدەن بەبێ گومانی ئینشاءەڵڵا. اینجا کاکاوە لە هەڵەبجەوتی دەستێکم بریندار ئەگەر تەیمومی بکەم، تەمان لە مەذهەبی ئیمامی شافعیدا ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ دەبێت دەستنوێش بگرێم و ئەندامە ساقەکان بشۆی. اینجا ئەو شوێنەش دەبێ کە پێچەری لەسەرە، دەڵێ دەبێ بە پاچی بە دەستنوێژەوە لەسەری دانرابێت. اینجا تەیمومیشی بۆ بکەی و مەسیشی بکەی، بەڵام زانایان دەفەرمون ئەمە قورسە بۆ نەخۆش. بواری کار ئاسانی ئەوەیە کە گەیشتی ئەم شوێنی کە پێچەرەکەی لەسەرە بەس مەسحێکی لەسەر بکەوتەوە، بە مەرز نەگیراوەکەوە بە دەستنوێژەوە لەسەرت دانابێ یان ناوە تەیمومیشی بۆ نەکەی مەسحەکە کیفایەتە. اینجا داکی سایەوتی خێر بۆ مردوو، کەسێک کە مردوویەکی مردووە تۆ قورئان دەزانی دەتوانی ختمی قورئانی بۆ بکەی، دەتوانی خێری قوربانی بۆ بەڕێ بکەی، دەتوانی دوعای خێری بۆ بکەی، سەدەقەی بۆ بکەی، هەموو ئەمانەی بۆ دەچێ ئینشاءەڵڵا. اینجا کاک موژدە وتی دایک مردووە عەرزەیەکی لە دوای خۆی جێهێشتووە، ئایا بیدەینێ میراتگرەکانی یاخود بۆی بکەینە خێر؟ ئەوە بەڕێزەکەم. ئەگەر میراتگری هەن وا باشە بکرێتە سێ بەش، واتە بەشێکی بۆ قەرزەکانی دایکە دەگە قەزی لەسەر ببێ، بەشێکی بۆ وسیەتەکەی، بەشێکیشی بۆ میراتگرەکانی. ناوی میراتگرەکانی بێبەشکەی و دایکیشت بێبەش مەکە لە خێر و پاداشتی سەدەقە و بوارە خەیریەکاندا. دایکی محەممەد وتی من پێنج فەرزە سوودەی شوکر دەبم. ئەوە نیعمەتی ئینسان، وەما بیکم من نیعمەتی فەمین ئەڵڵاه. هەرچی نیعمەت هەیە ئێمە خاوەن و دارای نیعمەتی خوا خاوەنێتی، بۆیە دەبێ ئەوە بزانین هەموو نیعمەتەکان
خوا خوانيان زل زلاله دبس سباس خواش بين لي خواي بزانين بضل بزمان وأما بنعمة ربك فحدث بزمان داري ببرين اعترافي بيبكين إن جاءوا نعمتاش بكر دوائي لرزامن دي خواه بكار بينا كتوشي أوج بوي توش حادثيك بويك دواي خانوكا كا اگر نظر بو بين نظر تكرده بيك أتو تشوي خانو أم خيرا بكي أو خيرا كت هر لسرا بلام زاري قرزا كان بدو دواي خيرا كبك هر كاتك توانيت فاتقوا الله ما استطعتم بلام مادم نظر لسر لانات شه بلام دا تواني زاري حق خلق بديتو إنجا دواي حق إخوا زل زلاله بلا برزان بم اندازه هاتي نكوتاي بابتي أمر رشمان همو لأكتان سپارد أمانات إخوابن والسلام عليكم ورحمة الله وبركاته. عزيزي جانب